ئەوە ئێستا سەقفەکەمان لابرد ئەوە تەمەشاکە ئەوە کرمەکەیە ئەها. لە پێش ڕەمەزانی وەرە لە بۆ مەعیدەی نازۆری بۆ کردم گوتی بڕۆ سۆنەرەشی بکە سۆنەرم کرد دکتۆری سۆنەریش بوو چیستە ئاوەک تا لەسەر زەرجیان دوای لە جەژنە قوربانی وەرە لە عارفەوە ئەمنە نەخۆشم ڕۆژە جەژنم هەر هەر خۆم ڕاناگەر هیچ دوایەکانی عیلاجم وەرگرتن ئەمن فکرا چیستی هەر ناکرد لەمە من چیستەکەم هەوو با بچم سۆنەرە چ بکەمەوە ماوە چی هەفتە چ تا و لەرزم لێ بخواردنم پێ ناخورا مەعیدەم پێ کردات حەبیە مەعیدەمە خواردن هیچ ئیستیفادەی نەبوو هەفتەک زیاتر بوو بەس ئام غەزیم لەسەر بوو دوای هەر سوڕام گەڕام لەی دکتۆری بۆی لەی ئاخر دوای گوتە با سەرەکی میهرەبانی بدەین کن دکتۆر دلێری ئەجا توش هەر قراری عملیاتت دا دوو عملیات کرام دکتۆر دلێری عملیات کردم دەست چاوی خۆشبی ئەو ڕژەچمەوە مارە ئیشاءاللە. تەمەشاکە ئەوە سیسەکی هەیە لە لای ڕاستی جەرگی ئەها دەبینی ئەوە سیسەی کرماویە لە ناو جەرگیتی تەمەشاکە ئەها ئەو هەموو جەرگیتی سیسە کرماویەکە لە تەنیشت سیسەی زەرداویتی ئەوە سیسەی زەرداویتی ئەوەش سیسە کرماویەکەیە ئێستا کە دێی بە جوانی بە وردی ئەو چیسەیە بە کاملی لێ دەکەینەوە ئەوە چیسە کرماویەکەیە دەیبینن خەتوە خەتوە ئێستا کە باسی دەکەین لێی دەکەینەوە. بە لیگاشوری ئەو پێوە نوسانانەمان لێ کردەوە ئەها تەمەشاکە ئەوە ناو ڕیخڵۆکیتی هاتیە ئەوە لێی دەکەمەوە لە جێی ئەوە لەو جێی جەرگەی کە پێوە نووسایە ئەبەو شێوەی وردە وردە لێی دەکەینەوە دێین ئەو پێوە نووسانانە ئەوە جیازە مهمەکانی مهرەبانی ئەوە بە لیگاشوری پێنجی دێن چ دەکەی ئەو پێوە نووسانانە لێ دەکەینەوە جار ئێوە خەتۆی یەکەمە هێشتان حاضر نییە لە بۆ عملیاتەکەی دێین چ دەکەی ئەو پێوە نووسانانە لێ دەکەینەوە ئەها تەمەشاکەن ئێستا ئەوە چیسە گەورەکە و تەمەشاکە ئەو چیسە گەورەمان هەیە ئەها ئەوە ئەوە تقریبان هەمومان لێ کردەوە ئێستا ئێستا ئەوە چیسەکەی ئەها ئەوە چیسەکەمانە تەمەشاکە ئەوە چیسەکەمانە ئەو چیسە گەورەیە لە ناو جەرگی بزاناکو جەرگی دەرپەڕاندیە تەمەشاکە ئەوە نەخۆشەکەیە کرم لێ بکوانێ ئێستا لەناو ئەو جەرگەی دەری دێنین ئەوە چیسەی زەرداویتە لەتێن چیسەی زەرداویتی ئەوە خانی کرمەکەیە لەناو جەرگی ئەوە چیسەی زەرداوەکەیتی لە تەنیشتەویە ئەوە خانەکەی کون دەکەین بسم اللە اللهم لا سهل الا ما جعلته سهلا ئەها دەیبینن دەیبینن ڕایدەکێشیتن ئەوە ئاوەکەیە ها بینی ئێرکانە تەمەشاکە ئەوە ئاوی ناو خانی کرمەکەیە دێین فشی دەکەینەوە تەواو بەتاری دەکەین وەکی بەتارمان کرد ئەوجا دەرمانی تێ دەکەینەوە خەتۆی سێیەم دوایە کە دیسان ڕایدەکێشینەوە ئەوجا سەقفەکەی لێ دەکەینەوە کرمەکەی دەردێنین. ئەوە ئێستا سەقفەکەمان لابرد ئەوە تەمەشاکە ئەوە کرمەکەیە ئەها ئەها ئەوە کرمەکەی چ دەکەی سەحب دەکەی ئەها دیتان ئەوە کرمەکان ئەها ئەها دەبی دیتان لەناو ئەها لەناو کونەکان دیارە ها تەمەشاکە ئەها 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 ئەوە کرمەکانمان هەموو ڕاکێشا ئەبەو شێوەیەی ئەو هالە ئەوە کرمەکانە ئێستاکە تەمەشا ئەوە کرمەکانمان ڕاکێشا ئەوە خانەکەمان تێکدا. خۆشەویستان دەیبینین ئەشکەفتەکەتان دیت ئەوە ماری کرمەکەیە ئەها ئەوە ماری کرمەکەیە. ئەو خانەی کە دروستی کردبوو لەناو جەرگی ئەوە سەقفەکەمان لێ کردەوە دەری دێنین ئێستاکە ئەوەش خانەکەیە ئەها تەمەشا خانەکەی بکەن تەمەشا خانەکەی بکە چەند گەورەیە ئەوە خانی کرمەکەی بوو دەرمانی نا ئەوە تەنیشت جەرگێکی ئەبەو شێوەی سەقفی خانەکەی ئەبەو شێوەی دەردێنین. ئەوها دەیخمە ناو پۆرتەکەی نامەوێ بە دیوارەکەی بکەوی دوای دێم ئەبەو شێوەیەی دەرمان هینا ئەوە خەتۆی تەمەشاکەن ئەوە ئەبەو شێوەی ئەوە سەقفی خانەکەمان دەرهینا ئەوە سەقفی خانەکەیە. خۆشەویستان عەمەلیاتەکەمان کۆتایی پێهات ئەوە جەرگیتی ئەوە جەرگیتی ئەوە چیسەی زەرداوەکەیتی ئەوە خانی کرمەکەیە ها تەمەشاکەن ئەوە خانی کرمەکەیە ئەوە هەموو هەموومان خاوێن کردەوە دوایە کە خاوێنمان کردەوە وەکو برێ بە لیپکەی شوشتمان ئەها ئەوە ئاخیر گۆزیشە کە بردیتمانە ناوێ ئەبەو شێوەی دەرمانینە ئەوە پاش ئەوەی کە خاوێنمان کردەوە بە دەرمانی ئەوە وەکو لیپکەیە گۆزە گۆزی تایبەتە لە بۆ ئەو عەمەلیاتانە گۆزی کچکەیە بردمانە ژۆرێکە ئەوجا جوان جوان لێمان خشان لەگەر دیوارەکەی ئەوەیە خێرەکانی میهرەبانی بەردەوامین الحمدللە. خۆشەویستان ئەوە جەرگیتی تەمەشاکە ئا ئەوە چیسەکانیتی تەمەشاکە بەشێکی زۆری جەرگی گرتیە تەمەشاکە ئەوە لە ئەشعەکەی بەدەر دەکەویتن ئەو ئەوانەمان تێکدا ئێکانەمان لێکردەوە ئەو تیسانەمان دەرهینا ئەوەیە ئیش جوانی لە مێهرەبانی تەمەشاکەن ئەها زۆر بە جوانی ئەو قەپاغی ئێرەمان هەرگرت و ئەو تیسەمان بە کاملی دەرهینا ئەوە نەخۆشەکەمان ئەوڕۆکە نەشتەرگەری لە بۆ کرد بزانە لە دیو ژۆرێکە کوچ ناوجەرگی تەمەشاکە ئەوە چیسی کرماوی جگەر بوو ئەو نەشتەرگەریەمان کرد بە سەرکەوتووی الحمدللە. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.